پرسی پێکهێنانی کابینەی نوێی حکومەت جارێکی دیکە پەردەی لەسەر کێشە و ململانێ ناوخۆییەکانی یەکێتی لادایەوە و هەرێکە لە باڵەسەرەکیەکانی ئەو حیزبە دەیانەوێت پشکی گەورەیان لە بەدەستهێنانی پۆستە باڵاکانی حکومەت و پەرلەماندا هەبێت. باپێی زانیاریەکانی ئێنارتی لە ئێستادا کێشە لە نێوباڵی ماڵی تاڵەبانی و باڵی کۆسرەت ڕەسووڵدا هەیە و باڵی کۆسرەت ڕەسووڵ داوا دەکەن لە کابینەی ئەمجارەدا بەشێک لەو پۆستە باڵایانەی دەدرێنە یەکێتی بەرکەسانی سەر بەو باڵە بکەوێت. هەر بەپێی زانیاریەکان کۆسرەت ڕەسووڵ داوای کردووە ئەگەر یەکێتی پۆستی جێگری سەرۆکی حکوومەت و سەرۆکی پەرلەمانی وەرگرت ئەوایەکی کیان بۆ باڵەکەی ئەو بێت. زانیاریەکان باس لەوەش دەکەن باڵی کۆسرەت ڕەسووڵ بۆ پۆستی جێگری سەرۆکی حکوومەت قادر حەمەجان و بۆ پۆستی سەرۆکی پەرلەمانیش ڕێواز فایقیان کاندید کردووە. زانیاریەکان ئەوەش دەخەنە ڕوو ئەگەر لە کابینەی نوێدا سەرۆکی حکوومەت دوو جێگری هەبێت ئەوا پێدەچێت قوبا تاڵەبانی نەبێتە جێگری سەرۆکی حکوومەت و پۆستەکە وەرنەگرێتەوە. ئەو کێشانەش دوای ئەوە دێن کە بەردەوام و لە کاتی نزیکبوونەوەی دانوستانەکان بۆ پێکهێنانی حکوومەت ناکۆکی لە ناوباڵەکانی یەکێتیدا سەر هەڵدەداتەوە و هەر یەکەیان کار بۆ ئەوە دەکەن کەسانی ناوباڵەکەی خۆیان پۆستەکانی یەکێتی وەربگرن. ڕەخنەگرانی دۆخی ئەو حیزبەش ئاماژە بەوە دەکەن تەواوی کێشەکانی یەکێتی لەسەر بەدەستهێنانی پۆست و پارەیە و هەر یەکەیان دەیانەوێت زۆرترین پشک بۆ خۆیان قۆرغ بکەن. لە ماوەی ڕابردوودا و بەهۆی کێشە کەڵەکەبووەکانی ئەو حیزبەوە چەندین ئەندام و کادری یەکێتی وازێنانی خۆیان لە حیزبەکە ڕاگەیاندووە و ئاماژەیان بەوە کردووە حیزبەکەیان لەلایەن چەند کەسێکەوە قۆرغ کراوە. لەو چوارچێوەیشدا ڕۆژی چواردەی ئەم مانگە ئازادوەرتێ ئەندامی ئەنجومەنی ناوەندی یەکێتی و ڕاوێژکاری پێشووی سەرۆک کۆمار لە بەغدا دەست لە کارکێشانەوەی خۆی لە یەکێتی ڕاگەیاند. ئازادوەرتێ لە نامەیەکدا کە ئاراستەی جێگری سکرتێری گشتی یەکێتی کردووە ئاماژەی بەوە کردووە لە ناو یەکێتیدا دابەشکردنی پۆست بۆ تەمیزاجی شەخسی و حزبەکە هیچ ئۆرگانێکی یەکلاکەرەوەی نییە و هەندێک کەسی دەست ڕۆیشتوو لە ناو حزبدا هەن کە بەنووکی قەڵەمەکانیان هەزاران و بگرە دەیان هەزار دۆلار تەخشان و پەخشان دەکەن. باسی لەوەش کردووە پەیکەری ئۆرگانەکانی یەکێتی لە کۆمیتەوە تا مەکتەبی سیاسی و دواتریش سەرکردایەتی و ئەنجومەنی ناوەندی سەر لەبەری هەڵوەشاوەتەوە و ئەوەی ئێستا فەرمانڕەوایی یەکێتی دەکات هێزێکی بەرژەوەندی خوازە و چەند کەسێک بە بێگەڕانەوە بۆ ئۆرگانە باڵاکان بڕیار دەدەن. ئازادوەرتێ جەخت لەوە دەکاتەوە نادادپەروەری لە ناو یەکێتیدا ئەوەندە زۆر بووە کە لە دووتوێی نامەیەکدا جێگای نابێتەوە.